ئەڵقەی 30. بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك إلهنا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين اللهم ارزقنا الإخلاص اللهم ارزقنا الإخلاص اللهم ارزقنا الإخلاص ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. یاڕەبی خوایە ئیمانی کامڵمان پێ ببەخشە دینمان بەهێز بکە عەفومان کە و لێمان خۆش بە. ئەم شەوە دوور و درێژانەی ڕەمەزان و ڕۆژەکانی ئەم مانگە موبارەکەت لێ قبوڵ کردبین یاڕەبی خوایە. سەتری گوناهەکانمان بکە هەرچی گوناهێکمان کردوە تۆ غەفور و ڕەحیمی لە تەمەنی ڕابردوومان خۆش بە و تەمەنی داهاتوومان پڕ لە بەرەکەت و ئیمان و تەقوا و ساڵحی و حەڵاڵ خۆری و پاکی بکە یاڕەب ئیمانی کامڵمان پێ ببەخشە دامەزراومان بکە وەختێ گەڕێینەوە بۆ لای تۆ یاڕەب بە عاقیبەت خێری گەڕابینەوە بۆ لای تۆ عاقیبەت خێرمان کە یاڕەب عاقیبەت خێرمان کە ئیلاه العالمین عاقیبەت خێرمان کە خۆمان و دایک و باوک و خوشک و براکانمان ماڵ و مناڵمان یاڕەب العالمین سەرجەم ئازیز و خۆشەویستەکانمان هەمووانی کە ئێستە لەم مناجاتەیا بەشدارن و لەم کەناڵە خۆشەویستە گوێی لێگرن یاڕەب العالمین هەموومان عەفو بکە و هەموومان بخەرە بەر ڕەحمەتی خۆتەوە ئازیزم. مەئاڵێ بە داوی گوناهەوە، سەرقاڵی گوناه مەبە. نوور و ڕووناکی بە شەپۆل دێن و ڕووی میوانداریت هەبێت و لە نووری خوا دوور مەبە. دەروونت ئاگرێکی تاریکی گرتووە و چاوەڕوانی نوورێکە خامۆشی بکات. ڕەنگە شتانێ زۆر بچووک بێنە پێش چاوان و زۆر گەورە بن لە ماهیەت و لە لای خوای گەورە. ئا ئەو شتانەیە جیاتەکاتەوە کە هەموو چاوێک ئەوە نەبینێ کە تۆ لە لەتائیفێکا بەدیت کردووە. کۆڵ مەدە جیا بڕوانە زۆر زۆرە بینی بە دوای هەوارگەی ڕۆحا وێڵ بە تۆ ئەبیتە ڕۆح بە دوای لەتە نانێکا گەڕی دەبیت تۆ ئەبیتە نانی جۆراوجۆر و دەخورێیت دەرکی ئەم حەقیقەتەت کرد دەگەیتە حەقیقەت و ناوەڕۆک و جەوهەری حەقیقەت. ئەو کەسەی بە ڕۆح عاشق ببێت هەرگیز مردن دووری ناخاتەوە، مردن بڵێسەی زیادەکات. گوێ لە نایەک بگرن بزانن چۆن ناڵە و ئاوازێ دەرەبڕێت و دەڵێت، لەوەتەی لە دارستانیان کردووم من بۆ ئەسڵ و فەسڵی خۆم شین و هاوار و گریانمە. ئێمە لە نیشتیمانێکی وەهمی ئاژین، ئەوەی نیشتیمانی حەقیقی نەبێت، واتە باوەڕی بە بەقای قیامەت نەبێت، هەرگیز ناتوانێت لە نیشتیمان تێبگات، هەرگیزیش لە ناڵە و فوغانی نەی حاڵی نابێت. ئیلاهی الذنوب اخرستنی وکثرة المعاصی اخجلتنی. وشدة الغفلة اخفتت صوتی فادق باب رحمتک یا رب خودایە گوناهەکان لاڵیان کردووم زۆری سەرپێچیەکانیشم ڕوو زەرد و شەرمەزاریان کردووم چڕی پەردەی بێ ئاگاییشم دەنگی کپ کردووم ئا بەم حاڵەوە لە دەرگای ڕەحمەتت ئەدەم. اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة ذا الجلال والإكرام فإني أعهد إليك في هذه الحياة الدنيا وأشهدك وكفى بك شهيدا. یاڕەبی خوایە ئەی دروستکەری ئاسمانەکان و زەوی، ئەی زانا بە جیهانی پەنهان و ئاشکرا، ئەی خاوەن دەسەڵات و شکۆ و بەخشندەیی یاڕەب وا من لەم ژیانی دونیایا پەیمانت پێ ئەدەم، بە شایەتیشت ئەگرم، هەر خۆیشت بەسی بۆ شایەتی. ئازیزانم وەرن لەم کۆتایی ڕەمەزان و شەوە موبارەکەکانی جەژنە سکونەتتان بخەنە خزمەتی حەق تەعالا هەزار دەرگاتان بۆ کاتەوە لە هەرچیەک داوا بکەن پێتانەدا بە مەرجێ بۆ ئێوە باش بێت لە هەرکەسێک داوا بکەن شتانێکتان لێ داواکا لە پای ئەوە. ناتەواوێک دەبەنەوە. حەق تەعالا هیچی لە ئێمە ناوێت، پێویستی بە هیچی ئێمە نییە، خۆشی ئەوێین، بۆ خۆیی ئەوێین، بۆ لای خۆیمان ئەباتەوە. جەژنی ڕەمەزان لە هەموو لایەکتان پیرۆز. اللە اکبر کبیرا والحمد للە کثیرا وسبحان اللە بکرة وأصیلا. یاڕەبی خوای گەورە ئەم مانگە موبارەکەی لە ئێمە و لە ئێوە و لە هەموو ئازیزان و خوشک و براکان و دایک و باوکەکانمان قبوڵ کردبێت یاڕەب سەرفرازی دنیا و قیامەتمان کا مەحفوزی دنیا و قیامەتمان کا چاکەی دنیا و ئاخرەتمان پێ ببەخشێت لەگەڵ هەموو خۆشەویستان و ئازیزانمان. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ئەمانە کۆمەڵە موناجاتێکی شەوە موبارەکەکانی ڕەمەزان بوو، لەگەڵ کۆتایی ڕەمەزانا موناجاتەکانی ئێمەش بە پایان گەیشت. دوعای خێرمان بۆ بکەن، خوای گەورە مۆفەقتان کا و سەرفرازی دنیا و قیامەتتان کا. جەژنیش لە هەموو لایەکتان پیرۆز بێ ئازیزانم. خوای گەورە بەرەکەت بخاتە ماڵ و حاڵ و ژیانتان، بەرەکەت بخاتە ماڵ و مناڵتان، بەرەکەت بخاتە تەمەنێک کە بۆ عیبادەت سەرفی بکەن، عاقیبەتتان بەخێر بگێڕێت و سفرەی مەعنەوی و مادیتان هەمیشە پڕ لە نیعمەتی خوای گەورە بێت، سەرفراز بن سەرفراز بن سەرفراز بن لە دونیا و ئاخیرەتا. سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد لله رب العالمین والسلام علیکم ورحمة اللە وبرکاته.